نسیم شەمۆ ئەس بە پرسێ قۆمیتا ئامادەکەنە منهاجی ئیزدیادی گۆی بەیا گۆژی کۆنگرا نەهەمین یا دەستەیە پەروەردەی و فێرکردن یان ڕۆژهەڵات و باكوور سووری گۆهێدی مەتریالە ئەو دەرواسی دبستانە ببێ ئەو بەیاژی گۆهێدی هەک هەر ئۆلەک و هەر زارۆکێک و ئۆلە خۆ بخوێنێ یانی ئەمبێژن ئێزدی ئێزدیاتی بخوێنێ ئیسلام ئیسلامی بخوێنێ خریستیان خریستیانێتی بخوێنێ ئەف پلانجی گۆی سەفێ ڕەفێ چارە حەتا ڕەفێ نەها هەرێک و ئۆلە خۆ بخوێنێ دەرەفێ دەه و یازدە و دوازدە هێدی وێ ببێ مەتریالەکە گشتی ئەو مەتریال هێدی شاگردن هەر سێ ئۆلە وێ بهەڕێونن یەک مەتریالی بخوێنێ ئەوژی وێ گۆی لەسەر بەهەوەیە ئۆلان دیرۆکە ئۆلان چاندێ ئۆلان ئەخلاقێ ئۆلان هەمی یعنی وێ یەک مەتریال بێ ئەف ساڵێ پێشیدا پێنگیاوێ تێ گۆ نوحەیەک و ئۆلە خۆ بخوێنی تایبەتش مە ئێزدیە بەینها یعنی بێژن دەما ڕێژیما بەحسدا مە ئۆلەکش بلی ئۆلە خۆهان چخۆ ڕێزگرتنامەش هەمی ئۆلە هەیە یعنی مە ئۆلەکش بلی ئۆلە خۆند مە چاندەکش بلی چاندا خوا دیرۆکەکش بلی دیرۆکە خۆ و نە بزمانێ خۆ مەتخۆن یعنی ئەمەش بوو بن وی تشتی بخوێنن نها گەنگیاوێ تێ گۆ هێدی حەیەک ئۆلە خۆ بزمانێ خۆ بخوێن یعنی ئیو جارە یەکەمینە دی دیرۆکە سوویدا هێدی ئۆلە ئێزیدی دەرواسی دبستانە بێ بزمانی کوردی هێدی شاگردی ئێزیدی بێ ئۆلە خۆ بخوێنێ بزمانی خوا یعنی گەنگیاوێ تێ گۆ هێدی نە دووی چاند و ئۆلە خۆ بن یعنی ئەمبێژن دەما من بخوا دەما دبستانێدا من ئۆلەکش بلی ئۆلە خۆن چاندەکش بلی چاندا من چوشتکایە خۆ دەست کەتم ناکۆکیە دێ دبستانێ تشکی دخوێنم بێژێ ئۆلە تەیە و بەهۆیە تەیە و چاندا تەیە ئەستێ مالێ تشتێکی دبینن یعنی ئەم نەکەتم وێ فەرقێ گۆ هێدیم کایە بن چاو جودا بکەن لە ئیو ئەفتش نەمایە هێدی حەیەک و لەسەر چاند و بەهۆیە خۆ ئۆلە خا وێ فێر ببێ و مەزن ببێ نەهات سوویدا حەتا ساڵێ 2022 ژی تێدان پێدان ب ئۆلە ئێزدی نەهاتیە کرن یعنی وەختێ دان پێدان پێ نەبێ ویچەخی ئەف ئۆل لەبەر حەلاندنێ دەیە ئەو ئۆل وێ بێ حەلاندن وێ بێ تونەکرێ نامینێ یعنی وەختێ ئەمبێژن چاوە دان پێدان پێنە وەختی دان پێدان نەبوو هێدی نەژما فێمە بوو ئەم ئۆلە خۆ بخوێنی نەژما فێمە بوو ئەم زمانی خۆ بخوێنی نەژما فێمە بوو ئەم سازی کێڤەکن ئەمبێژن ئەف سازیکە ئۆلە ئێزدی ئەم هەندێدا فێری ئۆلێ ببن یان چاندا خۆ دیرۆکە خۆ ناس بکن نەژما فێمە بوو نەژما فێمە بوو حەتا فەرمیەتی دە ناوێ مۆک ئێزدی بێنویسان تمی ئەم سەر ئۆلەکادن ئەم حسێ بکەن یعنی محاکمادا دادگە هەوان دەژی ئەملگۆی شەیعا گشتی سوویدا ئیسلامی بوو ئەملگۆی شەیعەتا ئیسلامی مەشن یعنی گۆی مەسەلەی زەواج و مەسەلەی بەردانی مەسەلەی میراثی ئەف هەمێ ئەملگۆی نە شەیعەتا مەبوو ئەف مڵەت بەو هەلاندنێ دمەشی تشتی هەی دنی مەزن گۆ ساڵی 62 ئەحسا گۆ چێگیج هێدی سێغی بژ ئێزدی مەی جەزیدی هەمن بێ کملیکمان بێ جنسیمان ئەف هەمبوو بوو سەدەم گۆ هێدی کۆچبەیی ناو ئێزدیا دەچێ بێ ئیو دەما ڕێبەبەیە خۆ سەرهاتی ئاواکنش 2011 حەتا بێ کێلیگێدا هەفتەیمانە جواکیدا ئەنگۆ دەستووە ڕێبەبەیە خۆ سەردا ئیو فەرمیەتی دەنپێدان ئۆلە ئێزدی هاتێکن هێدیش ما فێویە بۆ ئۆلە خۆ بخوێنێ زمانی خۆ بخوێنێ چاندا خۆ پێک بینێ ڕێوسمی خۆ پێک بینێ جەژنی خۆ بینی حەتا ئەف جەژنی مە هێدی بوونە بەتڵانەی فەرمی وەختێ بن بەتڵانەی فەرمی بلو ئەو وەک دانپێدان کە هەی مەزن ئێزداتیە تێشێکن هێدی مڵەت ئێزداتی ناس دەکرد ئێزدی بخۆ بخۆ ناس دەکرد یعنی گەنگیا بێش بێ دێتێ یعنی ئنو مڵەتێک لەبەر تەنەکردنێ هەوقا هەولدان ئەوقا ئێریش کرن بۆ خوازی بن وی مڵەتی ژی خاکاوی داخن یان ژی وی بحەلی ناو جڤاکا دەدا ئیو نەهات کرن لێ ئیو بن سەهاڕی بەبەیە خۆ سەردا بەڕاستی ژی پاراستنە ئۆلە ئێزدی ئیو ئۆل تێ پاراستن بەرەنگێکی ئەمبێژن گۆ هێدی نەی هەلاندن ناو جڤاکی گشتیدا گابا مە یەکەمین گۆ تێکلی سازیە منهاجە ڕاهات کرن ئەسازیە منهاجە هێدی وان ژی گۆ تەمام قۆمیتەکێ بێن ئاواکرن گۆ وی منهاجی حازر بکن سازینی مەی فەرمیە ئێزدی هەبوون وەک ماڵە ئێزدیا هەرێمە جەزیە یەکێتیە ئێزدیا عەفرینێ ژی هەروەهاژی بیرۆیە ئۆفیسی و بەهۆییان یا گۆگێدای ئەنجومەنە ڕێبەبەر لە هەرێمە جەزیە ئەف هەر سێ سازی ئەم سێ کەس هاتن ئەرکداکرن گۆ ئەم وی منهاجی حازر بکەن یعنی ئەمبێژن قۆمیتەکە تەنگ چێ بوو ئەم سێ کەس بوون قۆمیتەکە بەفەرەح ژڤان سازیە مەی ئێزدیە مە ئەف منهاج لێ حازر کەش مها سێ حەتا مها حەفتا حەتا گۆمەکایی بوو ئەم منهاجی خۆ حازر بکەن بە ڕەنگێکی ئەکادیمی زانستی نو
شخوا لیفگای ما گلک هبون براسی جی ما شخوا ما گود او جرای کمینه تا تجربه ما نبو گو ام منحاج که وی شیوازی چکم طیبت مسئله اول دا ام همیش دا اول دار بون ما ام بیجن ام نقول بیجن لی تمیجی شیورا ما اب قول بیجا اب اول دار ما ازدی هبون اکادیمی ازدی کس نیزانیار هبون ما حتا گو او منحاج همه حاد حاضر کرن امکانی ما هبو ایسا تنی ما کبتو که صفی چهارم حاضر بکن او بداری بو یا یو کتیه چاپی دو ایسا درواسی دبستان بی وقت تجیبه ہے که امی هیدی کی مکی ماسی خوزانی بین کی ماسی خوزانی بین رخنی گو بیسا می حمش کل سای بسکنی تم کئی بین کبتو که کیب شیوازه که نو گو هیدی بی قبول کنج هر جواکی را نتنی جواکی ایزیدی پلان ما ده استراتیجی خودانیا جرف پنجا حتا رف انهاجی گو ام واج حاضر بکن دم ما پیشتا یعنی سالا بده یعنی بلکه ام حتا رف ششاجی ام خلاص بکن شخوا تشتی هایی گئن گو هدی بزمانه کردی یعنی هدی زمانه کردی شی ام اولا خوا بزمانه خوا بخوینه